نهاجي بريز عبد الله قدوان دامي دستيا سياسية بيمانيا اجتماعية وبوزيسيون سوريا قال بريز فيصل نعسوان دامي كوميتا نابنديا بارتيا ديمقراطية وزن سوريا لقال منن جبوي قلتو بيجيكا بهتر لسر داوين بيشاتين سوريا بقشتيو لقجواناجي كوميتا دستوري لزيش جبوي چنده دست بيكون جار بريز جم بريز عبد الله قدو او بيمانيا نبرا انجمن اجتماعية كردي سوريا وكواليسيون هاتي مذكرن حتى وكانها خالن وي چند هاتنه جيب جيكرن انگو به چرنگي اوري كابتن دكه بواره جيب جيكرن لا بريز عبد الله بله هذا جمت دست بكم او ريكابتنا برا انجمن اجتماعي كردي لسوريا كواليسيون سوريا دهاتي مذكرن ده سال 2013 هنده حتى وكانها او ريكابتن بشرنگي بريبت شي حتى شراده كي هر دو علي پابنده و ريكابتن انو بتايبتي كواليسيون سوريا بله سلاف او ريكابتنا كوتشي بوي جخوا نه ريكابتنك دمكي كنه يعني اسكارم بيجم وك ريكابتنك باش دريجي ود بيشاروجي او ريكابتنك بيجي دنابرا كردو بيكاتين سركا السوري بيكاتيا كردو عرب خويا جروجا قواتي مذكر حتى روجا ايرو تشني كتبيجي مثلا تنفيذي هندانا كتنو لي كاركي سياسي دبي وتزانه كار سياسي كاركي دريجي لتني امكارن بيجن تب بيكرني برچاف براستي تنن بويرنجي يعني او جارنا نونرني بنافي جارك بنافي وك اسد جعبي اوانا يعني دفع فيتنك توجو نخشو هنكي يعني قالكي نهنكي جيشخوا قالكي شوفيني او غير كردا خاص قويناش دور بخين دور نكت ما او وك بمبيكرنا كيدي لي وكي دي كرد بشدارن هر دفراده ايرو درباري امبيجن لجنايا دستوري اگر هنك ببين انه نري كردا كيمن جخوا بلكي او زانياري زلال لجم حمكسي ملتي مرتنا به يعني دو بيربو هنا كاجو برسيوغو بينجي كسن ماجوا دو تاني كرد شيد بن بينجي كس جي ائتلافي يازدكس درباسي انجمنا درباسي لجنة دستوري بونه جوان يازدا يكجي كرد برفيه كي از نابينم تو او بمبيكرني برچاف قيابن اگر ني بيرا مبيبيرا ونوي برسي بكن امكارن سر راوست باشا زي دوباره بگرما جام تسمى جام بريز فيصل نعسو بريز فيصل ده همان درباره ده جدا ماكو انجمن اجتماعية كردي لسوريا تولي اوبوزيسيون سوريا وو بتايبتي كو او ريكابتن هاتيا مذكرين ته چاوا بيار كابتن دوخينيو جا دماكو انجمن تولي اوبوزيسيون بو حتى وكانها چوب دست خستيا تم باش جبوي كاك عبد الله قالك سباس براستي تشتيغو دنابرا انجمن اجتماعي كردي ودنابرا اوبوزيسيون سوري دچويا پیمانن باش هاتیه دانین و خالن جی گرنگ تیدا هاتنه دانین وقتی گو او لسر سود و پیمان خوبن او تشت مرجی و خالی گو به هفرم ذکرنا دوی باوری دما و تشتکی باش به نفساندن جی کردات تایبت رجی و وکی دی جی ناوی کردات دواره نتوی و مافی مروایتی و به هر تشتی جی دستور سوری دوی به دانین یعنی ادوی به غوری دما دیسا وقتی او تشتی گو مگو تاری سری او دوی سرکفتنه که بلیندایی جه سیاست انجمن اجتماعی کردی را کرید دما و چند ساله گو درباس و قیران سوری گو تیده یعنی باش بهنارين اتا او كسين كو رخنا لا انجمن تكرن كتب لي اوبوزيسيون بوا رخنا يوان جي خدنا برسبات جوارتشا بله دوی باوری دما او کسی گود بیجن گلک جه وقت بیجه مافکی وهای گورخ نبکن هر مرو دخوازی تمثیل مرو وقت بیجه دیپلماسی او کسی پاسپور دروی دستور دکار بکن او جی سرفرازی بس چه تشتی گمرو دخوازی
نەوەک ئەمڕۆژی تێکردن یعنی ژبەر ئەو دەستور تشتێکی گەلێکی گرنگە و ملەتی سووری بدنهێ ساڵاژی لێڤیاوێ ڕۆژێکی مایە بۆ ئەو دەستور بێدانین مافێ هەموو کەسێ نەتەوی و کەسێ وەک دوێژێ خۆی هێز و خۆی بیر و باوەڕی دەندڕۆی سووری دەگۆ ژیانە خۆ پێ دەرباس بکەن و مافێکی وا تێدا بێت ئەو هاتبوو منداکردن گەلک تشتە تایبەتجی دوارێ نەتەویدا تنەبووە کورد دەهاتن حەسێبکردن هەندڕۆی دەستورە سووریدا وەک تێن ئینسانێکی عەرەب تێنە حەسێبکردن بەس ئیرۆ وەختێ گۆ بێدانین تێ ناودان ناوێوێ جمهوریە سووریە مانە و کورد ژیانە و عەرەب ژیانە و کەسێ تورکمان ژیانە و کەسێ ئاشوریژی و سریان ژیانە دۆندڕۆی سووریەدا ژیانە خۆ دەرباس بکەن ئەو کەسێ رەخنا دەکەن تشتادا جێوا گوتنەوە جێ خۆدەیە مرۆ دخوازێ ژمار ئەمە وەک هەبوون ئەمە دۆندڕۆی سووریدا کە سێزدەی چاردەیە ژێ بۆ دۆندڕۆی دەستوریدا بە باش مەسکێماییە بۆ کورد کەتنێدا باوەریاندا یەک ژێ لازمە پلتفۆرمێ کووردا تایبەت هەبانە مەسەلەن پێدا خواخستە ئەم بێزە ڕێجیمی وانەدا وژێ نەما دەرکەت یعنی ئەنجومان وەک کیانێکی بخوا پلتفۆرە مەکوی وەک ئەمڕۆتکاری بێژێ باشقەچێ بۆ وەختێک بۆ پێدەژی دوی واری دەکار کارکردبانە ئیرۆ وەک پلتفۆرما قاهیرە ئەو یا مۆسکۆ ئەف کەسی هەنێوێ هەنێک ئەندامی واژی وێ تێدا کارکردبانە وەک دوێژێ ئەف دەولەتی هەنێ وێ سەر بسەکنیانە دەرباس بکرێن وەک تایبەتجی ئەمم المتحیدە یعنی ژبەر ئەو پلتفۆرمێ دیجی گەلک ژمارە وا تێدا دەرباس بوونە یا قاهیرە بێ یا مۆسکۆ بێ ئەv کەسی نهانێت تێدانە ئەو شاشیتیا واژی باوەریان بدا ئەو گاو لازمە ئاوێتوانە و دەستێ خۆشی بەری مەکی تەب ئەو پەیمانە گۆبەرێ مەبوارە ئەمزە کریە نەکردنە سەریژی دوێت ئەمە هانێدا بیر تێگوتن و هەموو وارێ ڕاگەاندرێدا و زانیاریە تێن ئەن و کورد لازمە یەک بن نزیکی بنجوادە هاتە خواستن گاون عالێ ئەنجومانە نیشتمانی بە ئاوێتبانە گۆ بکاربانە مرۆ بەبرە بێ تشتی هانێ ji ber wekbêjê mehtek dîrokiye ji milletê Kurd bi taybet re got destê wan destê hevdeva got bikarbin bi jimareka ji wa xweştir derbasî berejbêdla got îro di hevalêmetê de ne jimar got 4 ba 5 ba 10 ba jimar nahiyek maneviyan dikarin bêj wê çêtir be bes ber wekî di hundirû de ez bêjim wê destûr berê hatiye danîn ev devletê meziniye gorolava döndürê Sûriye'de heke Türkiye heke İran heke Rusya'ya mutkaribên sedî heştê hatiye danîn ev kesê dîtê de maye got ser imze bikin û ser guhartinên sivik têde bikirin. Got ji mal zeftir ba têde wê cê şanaziyê باشە برێز فێسەڵ زێ دووبارە بگەرمە جەمتەل گەلمە بمێنە برێز عەبدوڵڵا ji dema ku ژمارە نونەرên Kurdan de Komîteya Destûrî de hatiye eşkerekirin heta niha sedî sed du kes hatine destnîşankirin birêz Kamîran Heco û Dr. Ebdihekîm Beşar xelk bêje em gorexina dikin bêje ev jimare gelekî kêm e li gorî jimareya Kurdan pêwîst e bêhtir nûnerê wan tê de hebin bi taybetî ku ji civaka sivîl jî navê Kurda heta weke niha nehatine destnîşankirin bersivata gotina te ji vêkên burager tê bi horgulî behsa hilbijartina du navan yên Kurdan dê Komîteya Destûrî de bike û ji ber çi jimar vî rengî kêm bû ne bêhtir bû Belê mamoste berî ku yek hukmê xwe derxe bêje ev rêjek kêmê ya zêde ya wihayê bi rastî zanyarî jê verî gerekin pêdiviya kesê me bi zanyariya berî her tiştî divê di zanyariyê û hûrgiliya meselê zanin bi dûre yek hukmê xwe serdexîne tu pê zane ku ew desteya danûstandinê yani heyet tefawut ji xwe ew e wek opozisyona Sûrî nûnertiya opozisyona Sûrî dike û şoreşa Sûrî û ji xwe li aliyê de jî rejîme li her du aliyê masê em vegerin li ser desteya danûstandinê heyet tefawut ji heft platforma pêktê yek ji wan platforma Îtilâfa Sûriyê ême wek Encûmena Niştimanî Kurdî gava ku me emze kir bê opozisyona Sûrî re ya ku nûnertiya şoreşa Sûrî opozisyonê dikir wê çexê îtilaf bû
تو بێزانێ دگەڕا جنێڤا دودوادێ ئەتیلاف بسەرێ خوێ نونەرتیا شۆرەشا سووری کرد و لە جنێڤێ ڕونشت di piştre piştî ku ev desteya danûstandinê ev heyeta tefawut ku çêbû ji xwe hat firekirin lê zêde bû li bin nîr û fişarnî navdewletî de belkî bernameya te têrê neke ku mero bêje şeş bû ew deste belê ew deste bû ji heft platforma pêktê îro ême we Kurd îmzeya me bi îtilafê tenê re heye yani bazara me bi îtilafê tenê re heye ji mafê me yê ku em û îtilaf hevdû bersivdan bikin doza mafê xwe li hev bikin ez ji te dibêjim 11 nûnerê îtilafê di hundirê lijneya destûrî de ne ji wan 11 ya yek Kurd e îro ji milletê me vê tê xuyan ku ji pêncî didûyê me ne na ji 11 ya yekê û ji xwe bi navê desteya ku wek platforma Kurdî tê naskirin Encumena Niştimanî Kurdî ku bi ser bixweyê ji xwe nûnerîkî me ji wê jî tê heye Doktor Abdulhekîm Beşar ji lay îtilafa Sûrî ve yani Encumena Niştimanî Kurdî nûnerê wê di îtilafa Sûrî de Doktor Abdulhekîm Beşar e û nûnerê encûmenê ku wek platforma serbixwe jî ji xwe mamoste Kameran Hacoyî wekî de ji em bêjin ji nav civaka sivîl heta îro li gor zanyariyê me sê kesê din hene Doktor Mihemed Reşîd û mamoste Cafiya Elîyê û mamoste Dorsin Hesênê hinkê de hebûn li gor zanyariyê Kulcemê ew belkî hatine alîn hatine yani navê wa rabûyê em nizanin hetanî vê deqê wê çi navê bên çespandin wê neyên çespandin ji xwe lîsta hikûmetê îşê me ji wê tune divir de ew gazin ez dibêjim ji Encumena Niştimanî Kurdî wê nebe eger wekû mamoste Fêsal Nas û ana anî ziman eger partiyên din û em bêjin aliyên din yani teyarat bin partî bin çi pêkhateyê siyasî Kurdî eger ewan jî karîbana diriya têkiliyê re diriya guftûgoyê re diriya diyalogê re karîbana nûnerê xwe yani parek xwe derbasî lijneya destûrî û hemû dezgehên dînî ku wê sibe derkevin nûnertiye bikin wê rêjeya me mestir bû baya 105 bê Komîta Destûrî nejwî 105 45 kes bi tenê wê Komîta Destûrî binivîsin îdî weka rawêjkar û lêveger bimênin ji wan 45 jmara Kurda tê de hatiye xuyakirin wê çend bin ew hîn rûniştinê lijneya destûrî çê nebûne ez dibêjim heta ku ew rûniştin çê nebe her lîsteyekê li ser wê dimîne wê çawa wan bazdê xwe wê para xwe derbixînî wê hilbigêre ew ana nexuyayî baş دوباره بگەڕمە جەمتە برێز عەبدوڵا برێز فەیساڵ ji bo destûra nû ya Sûriyê Kurd dixwazin mafê wan deste ber bibin bê taybetî yani mafê Kurda bi giştî em bêjin bez vir de tişteke taybet heye Kurd weke hêza wê çawa kar tê serkirin ango pêwîst e bi çi rengî bê heta ku di Sûriya nû de Kurd jî xwedan hêz bê navçeyên Kurdî xwedan hêzeke xwe ya taybet bê ya duê jî ew e Opozisyona Sûriyê heta wekena halwêstên wê li hember doza Kurdî û mafên wan bayrênî til qelem diyan ne destxweş ew berî her tiştî ew peymanê godnavbera me û opozisyona Sûrî de hatiye danîn dibêjin belkî 14-15 xalin ew her 14-15 xalî hene bi giştî mafê milletê Sûrî hemû jî tê de heye wek bi taybet jî mafê milletê Kurd di hemû aliya de tê de heye di mafê netewî jî tê de heye û di mafê mirovatî jî tê de heye û çi tehdariya di va salê got derbas bûye ew asayî giran yê got hatine kirin ser milletê Kurd hemû jî bêne avêtin û Sûriyeka nû bê avakirin Sûriyeka wek dibêje her mukewinatê hundirûyê Sûriye de jiyana xwe bi wek bi tevehî bi hev re derbas bikin yanî ew xalê got me emze kirine wextê got ew wa sozdar bin pêra ew tiştê got emze kirine bi me re ew di komîta
دستوری یا هەبوون هەردوو ڕۆژێ دیە گۆر زانیاریە مە هەکەنێ پاشدان ئەو تەجیل نەیەکردن ئەدبێژن بەلکی سیەمە هەیە لێدار بخن ئەو خاڵێ مەبارە ئەمزە کریە ئەو مەبهەورە ئەمزە کریە ئەو گەلێکی جێ سەرکەفتنێ بێ و بلنداییە بێ بێ مافێ کووردا بگشتی وێ تێدا هەبێ ینی گەرانتیشە برێز فەیسەڵ گەرانتی چێک و ئەو خاڵوەرنە جێبجێکردن ئەو گەرانتی ئەو پەیمانت دەبەرە مەوادە هەیە وەکی دیجی بەری وێژی لێدان وستاندن چێ بێ بەری ڕوونشتنە واگ و لێدان وستانی بێرەکردن ئەنە وەکی دیجێ ئەو لیستاوە ئەس دەبێژم گەهایە وەک سەرۆکێ الأمم المتحدة بتشيو أنطونيو غوتريس بتشيو وهاي نري واجي جيتروس تيدا هيا نوقف تشتي هيا مبارة أمزكريا ما في ملتي سوري بتمامتي تيدا هيا وكيدي ما في ملتي كردي بسربستي تيدا هيا يعني باش أو جي قالكي باشا أو هاري سري حتى أم بيجي نحن مجي هاري سري وملتي كرد خوازن جوا 14 خاله گو تشتنی فرمیت ده او هر نسری او جد باوری امده جی سر کفتنا سیاست انجمن اجتماعی کردی تایبتیه. باش برز عبدالعزیز بسما نافچه آرام پروژه و نابرا کوالسیونه ده وکا کردو کوالسیون درباره نافچه آرام چنه چه پیشکش کردن برنامه و پلان واش پیش روش بوی نافچه آرام چیه؟ بێزانە ئیرۆ خۆستەکە ترکیە یعنی ئیرۆ ئەمریکان وێ خۆستەکە نەرازینێ لێ بەر و سیاست و بەرژەوەندی وا دخوازم کۆ ئیرۆ دەولەتە ترکی رازی بکن ئەو ئیرۆ دەرکەتنە ینی گفتوگۆیەکێ لەسەر ئەوەی بازارێ ژوخە هەردوو تەرەفی سەرەکەت تێ هەری دەولەتە ترکی و ئەمریکانن جوخه هردو طرفا جي ديتني ما جهداري كان نتش امريكي من ترك بن ديتني انجمن اجتماعي كردي جي ديتني ائتلافي جي وك انجمن اجتماعي كردي كونو نري سركيه جهري ما رجلاتي فراتر ديال رخصتنا ديمقراطي سورياني ائتلاف اجتماعي ديتني خوش ما وردغري يعني ما وك نرج خر الويدري دبينه او هر شي روان بميه امجی تم دبیجن ایروکا و افهرما آرام چه ببه دوی آوا ببه لسر کو خلکن دوری ریفبریا خواب کن چه دواره سیویلی دبه چه دواره امبیجن خدمات دبه چه دواره لشکری دبه ایرو پیکاته یوی کو پرانیا اوی کردن و عرب جهنه و سوریان جهنه و منه به چه کسی دی جهبن دوی او ریفبریا خواه بکن دبن چافدێریە ئەوەی ڕێکەفتنە ئەمبێژن ئەمریکی و ترکی و شخواتێ دەستەکردن ژێ لای دەولەتێن ئەوروپی ینی لێ تێ نەرین وەک ڕێکەفتنەك ناودەولەتی بڤی ڕەنگی ئەم لێ دنەرن وەکی دێ گەلێک تش دەرکەتنە ئەس دەبێژن نەڕاستن ئێمە ئەم دەربانی وان دێ مەسەلەن وەک ڤەگەرە دربدر سوری کو درکتنش دربه هنابر و ایدن هر یکی هاتیه کرن جبوی بگره لشکر روش بگره لشکر روش ایرو جبرک و اوری کفتن نزل آله لی دیتنا ما بگشتی تیده ایرو وگو مشتر گوت اگر وین انجمن خوجهی ای مدنی ای سیویل چه ببین دوی کمیته لشکری جی چه ببین جبو پارستنا دوی دسر اوان کمیتیاده یعنی هزا لشکری روشتین کوزاروک منطقینه او جی فقط یعنی جی ارتشا رژیمه و ایرو جبر ظلم و زورداریا رژیم دربدر بونه و دخوازن کوفگرن او جی بشدار بن جبو پیک آنینا ارامیه برز عبدالله رازیبون سر بگره ها رازیبون حالی ناف دولتی هم بتنه پیوسته گوتنه پیوسته و لوری کرنج بر کلشکری روش زاروکی دبرینه انگو نفس شوی دبرینه وك هما هنگی وك ائتلاف اجتماعي سوري وك انجمن اجتماعي كردي لي بيوستيا وغراوان ديناره اما ضغط وفشار دي جلاين دي ده هبن شخاوت تشتكي باش برز فيصل
ئاماژە تشتێکە گرین کرد ڕەوشە نەهادە و ناوچارام تێدا دەرباز دەبێ تێ ڕەوشە کوردی پێش ڕۆژا کوردی تێدا بە چ ڕەنگیت خوێنێت چاوت بینێت چه سیناریۆ ئەگەر کردیە سەر عردێ بهتر جیب بێ باوەریامەدا ئەو تشتێک و تورکیە دەخواست ژێرە نەچوو سەری وەکاوێ دەخواست و باژارێ ئابوونا کووردا تێدایە و تایبەتجی ئەو تشتێ دەبن دەستێ قەسە دوانە دەبێ ئەوێ دەخواست تەمامەتی بخێبن کۆنترۆلا خۆدا کەس وەک ئەمریکا و ئەو دەولەتی هەڵبەندیە بۆ تێدا و فەرەنسا و بریتانیا و ئەڵمانیا ئەو رۆل نەدانە تورکی بۆ دەوراخوا دەرباس بکەی گەلک جارات تهدید دارەزێ دەرباس بکەن ئیرۆ دا ڕۆژی دی پێنج ڕۆژی دی بەس لێ بزانن ژێرە هاتە کۆنترۆلکردن نکار بۆ تشتێ خوازی بکەی و نە دوورەژی ئەردوغان بخۆژی دەریێ گفتوگۆ بکەی حتا بقەسە دەرێژی دانوستانە بکەی وەختێک بۆ ئەوژی پێدە ژوا تێخواستن ئەو قەسە تێخواستن بۆ بکاربن ئەو گرێدانەخوا بپەکەکەرە بەکەن ببینن پارتیەکی کوردی دەندروی سووریە دێخەباتە خۆ بکەن وەک لەسەر عردێژی تێکردن ئەو گەلە کۆلانێخوا و قەرادقی کۆلا بوون و دووربوونا واژی سینۆر ji تورکیێرە دوورکردن حتا 10-12 کیلومتر 14 کیلومتر هاتیەکردن تابن و ئەردوغان و حکوومەتا خوا بزانن ژی پێدە ڕۆژێکی ژی دەرباسی سینۆر نەبوونە و ڕۆژێکی تعداریجی نەکردنە بەس حجەتێکی تکێ وەک مەسەلا تێگوتن وەک بسمار جەحێ ژێرە دەخواست دەرباس بێ وەک چاوا لە عەفرینێ کرد دەخواستی دیسا و کەسێ چەکداریە بۆ دبن کۆنترۆلاوی دەواریکاریە بوارە دکێ دەرباس بکێ و تابعی دیمۆغرافی دەندروێ باژارێ کوردیدا بگوارێنێ ئەو دەم ژێرە دەبێژم نەچوو سەری و ناچێ سەریجی و ببینن ئەو کەسێ بەرزگا حەسەکێ و باژارێک ئەبوونا کورد و عەرەب وانە تێدا ئەدبێژم ئەوێ ڕێگەبەریە خۆ بکەن و نەدبن کۆنترۆلا تورکیە دەبێ هەبوونا دەولەتی مەزنجی تێدا لە گۆری وێ پرۆژات بەست برێز فێسەل گۆری وێ پرۆژێ جهەیانە کەسێ چ بێ ئەنە کەسە ژێتە خواستن دوارێ پۆلیتیکێ دێژکاری خۆ تەمامەتی بکێ بکار بێوا هەر سێ چار دەولەتێک و هەبووناوا تێدا و خۆی ڕۆلن دەندروێ سوورێدا و تایبەتجی ڕۆژلاتان فەرا تێدا بۆ پێشمەرگێ ڕۆژ دەرباسی ببن ژبەر پێشمەرگێ ڕۆژ دەبێ گەرانتیەکی فەرمیش ملەتێ مە کورد هەموو ڕێژی هەموو ژێزێ سیاسی ڕێژی گۆتشتایە وێ بکاربن بپارێزن گوندێ خوا و باژارێ خوا ژبەر پێشمەرگە دەستێوانە بووە بخوینەت خوێنە عەرەبادا نەیەت ترکمانیادا و نەیەت کەسێ ملت سریان و ئاشوریاوا دەژی باوەریامەدا وێ جیێ شانازیە هەموو مکوناتی دەندروی سووریەدا یەکۆ تایبەتجی باژارێ کوردیە کەلقام شلۆ العەمودێ دربەسیە وا باژارانێ هەبوونەوە هەبێ وێ جیێ گەرانتیەکی بێژ هەموو کارەژی وێ جیێ پارستنێ بێژی گوت کەسێ تەرۆر وانە دەرباسی وێ وا باژارە نەبێ و وەک دوێ وەیرانیەکی و خرابوونێکی دوا باژارە دەنەکەی باشە برێز جمانێ برەنگێکی فەرمی و جددیەتێکی سەروێ بسەکن وەختێ بۆ نەبێ ئەس باوەریامەدا وێ بەلکی خۆدێنەکەی کاغەتن دی تەبلیغ ببن پرۆبلێمێ دیژ مرۆرە دەرکەبنێن باشە برێز عەبدوڵڵا ئەردۆغان ڕاگەهاندیەکووە و ژێ نیویۆرک وەگەرێ تورکیا وێ نرخاندنەکێ ژێ تەبایە پێنگا بوو بریارن و دەربارێ ناوچەی ئارام هاتنە ئاوێتن و ستاندن بێجارێ وەکو نەرین دەرئەنجام ژوێ نرخاندنەرەیە تورکی وێ بچرنگ بێ بتایبەتی و بەردەوام ڕادەگەهێنن و پێشبەچوونان گۆ ئەو پێنگا بن دەربارەی ناوچە ئارام داهاتنابێکردن نەلگۆری داخوازن تورکیا و تورکیا داخوازن وێژێ وان پێنگاوان مەسترە ئەگەر هەیە بژن ناکۆکی نابەرە ئەمریکا و تورکیادا دروستبن و تایبەتین هەم مامۆستا فێسەڵ ژی گوت و ئەمریکا ڕێ نادێت تورکا ئەوەکو ترک دخواست ژێران نەچوو سەری ئەمریکا وێ وا بەهیانیان ژێ تورکیاە نەهلێک و دەرباس بێ ئەگەرە هەری مەزنک و خەرکێ دەبەری خەبرێ بە بێتوردا هەنێکەسە جهێوێ چ بێ ڕەوشە تورکیان گۆ هەڵوێستا تورکی وێش گوهاتن بسەردەوەری بێ دانوستاندنێ تمەنێ هەرێما ئەو هەرێما ئەولە
زیدی شش هفت ماهاچی بوو ji roja ku serokê Amerîkî got em ê vekşin ji Rojelatê Feratê hetanî roja îro her du alî jî Amerîkî û Tirk û bi taybetî Tirk bêtir zirt û forta dikin û dibêjin sînorê me di tehlûkê de yê û di xeterê de yê metirsiyek li ser heye lê hetanî roja îro û pê zanin gelek cara yanî ragihandinê ew ê jî got wayê wê çekê Tirkî li ser sînor sekiniye ev di sê çar car û êrişî wê derbas be ev e siyasetê her yekî dext û fişara xwe dike ji bo gokaribê bêtir we gotbêje destkeftîna di ewê rêkeftinê de malê xwe bikişîne yanî dixwaze ku bêtir ji alî wî bê berjewendî wî bêtir tê dibin lê ez dibêjim îro yani têkiliyê Amerîkî û Tirkî gelekî jî meztirin ji mesela Kurdî û ji mesela Sûrî Tirkiye endamê di hilfa NATO de ji zêdî nîvqirnî îro opozîsyonê di hundirê Tirkî de heye gelekî text û fişarê dike divê têkiliyê Tirka bi Amerîka re neyê birîn divê têkiliyê wê bi Ewropya re neyê birîn ne bi wê rehetiyê yê bi wê hesaniya zêdeyê ku îro yek mineta ê dibavêje ez dibêjim erê van govaşa li hev dikin lê dawî wê bigiyên xalekê wê rêkeftin li ser çê bibe lê a dawî Amerîkan berjewendiyê wanî mezin bêtir bi dewleta Tirkî re yê ne bi qesedê re yê wê bêtir Tirka razî bike li ser hesabê qesedê di wir de navê çî Encumena Niştimanî Kurdî ji xwe ew jî yek ji îtîlafa Sûrî û wego me araştir daxuya kirin her û her xwesteka wê ew e ku xelkê deverê rêveberiya xwe bikin lê dibin çavdêriya rêkeftinek nav dewletî de ku garantiyek berdewamkirina wê hebe û ji aliyekî dîvî jî sînorê me bi her çar sînorcar jî û bi taybetî sînorê herêma Kurdî û Sûrî bi giştî bi Tirkiye re nah 0 kîlometre milletê Sûrî û Kurd tev dixwazin ku li hevhatinek xweş di navbera wê û Tirkiyê de hebe ji bo berdewamiya vê aramiyê li ser dirêjaya evî sînorê. Gelek spas بۆ برێز عەبدوڵا گەدو ئەندامێ دەستەیە سیاسیە پەیمانیە نیشتیمانیە ئۆپۆزیسیۆنە سووریە و گەلک سپاس بۆ برێز فێساڵ ناسۆ ئەندامی کۆمیتە ناوەندیە پارتیا دموکراتە کوردستان سووریا کولگەلمە بوون گەلک سپاس.